سڵاو بینەرانی ئازیزی تەلەڤیزیۆنی کۆمەڵە، ئەم کاتە و گشت کاتێکی ژیانتان پڕ بێت لە شادی و کامەرانی. لە ئەڵقەیەکی تر لە بەرنامەی دیدار و ڕاڤەوە هاتوینەتەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی بڕگە و بابەتەکانی ئەم بەرنامەیە. ئازیزان لە ئەڵقەی ئەم هەفتەی بەرنامەکەماندا بابەتێکتان پێشکەش دەکرێت لە ژێر ئەم سەردێڕەی خوارەوەدا. کاڵێ مارشی نەبەزینی شۆڕش و ئازادی، کە تایبەتە بە لایەنە جۆراوجۆرەکانی ژیان، خەبات و کارە هونەریەکانی هاوڕێ کاڵێ ئاتەشی لە نووسینی زۆر بەڕێز ئەنوەر حسێن بازگر. بەو هیوایەی ناوەڕۆکی ئەم بابەتە جێگای سەرنجی ئێوەی ئازیز بێت، لەگەڵمان بن بۆ درێژەی بەرنامەکە. پێناوێ بۆ شەهیدی وەتەن شیوەن و گرین نامرێن ئەوانەی وا لە دڵی میللەتا ئەژین نامرێن ئەوانەی وا لە دڵی میللەتا ئەژین. وەتەن شیوەن و گری پێناوێ بۆ شەهیدی وەتەن شیوەن و گری نامرێن ئەوانە وا لە دڵی میللەتا ئەژی نامرێن ئەوانە وا لە دڵی میللەتا ئەژی گەر بە ئازادی نەژی مردن خەڵاتە بۆ لەشێ. گەر بە ئازادی نەژی مردن خەڵاتە بۆ لەشی نۆکەری و سەردانەوان بێ کاری نامەردانەیە نۆکەری و سەردانەوان بێ کاری نامەردانەیە. ناوێ بۆ شەهیدی وەتەن شیوەن و گری ناوێ بۆ شەهیدی وەتەن شیوەن و گری نامرێن ئەوانە وا لە دڵی میللەتا ئەژین نامرێن ئەوانە وا لە دڵی میللەتا ئەژین. گرتن و لێدان و کوشتن عاملی ئازادیە گرتن و لێدان و کوشتن عاملی ئازادیە تۆپ و چاسپیر و کەلەپچە لام وەکو ئەفسانەیە تۆپ و شاستیر و کەلەپچە لام وەکو ئەفسانەیە ناوێ بۆ شەهیدی وەتەن شیوەن و گری ناوێ بۆ شەهیدی وەتەن شیوەن و گری نامرێن ئەوانە وا لە دڵی میللەتا ئەژی نامرێن ئەوانە وا لە دڵی میللەتا ئەژی. شەهیدی وەتەن شیوەن و گری هێناوێ بۆ شەهیدی وەتەن شیوەن و گری نامرن ئەوانە وا لە دڵی میللەتا ئەژی نامرن ئەوانە وا لە دڵی میللەتا ئەژی. چەکی شۆرشگێری من و سین و بیر و باوەرا چەکی شۆرشگێری من و سین و بیر و باوەرا ڕاپەڕینە هەڵمەتا پر نەعرەتەی شیرانەیە ڕاپەڕینە هەڵمەتا پر نەعرەتەی شیرانەیە هێناوێ بۆ شەهیدی وەتەن شیوەن و گری هێناوێ بۆ شەهیدی وەتەن شیوەن و گری نامرن ئەوانە وا لە دڵی میللەتا ئەژی نامرن ئەوانە وا لە دڵی میللەتا ئەژی. کاڵێ مارشی نەبەزینی شۆڕش و ئازادی. کاڵێ وەکو شاخ بەرگەی سەرما و سۆڵە و ڕەهێڵەی بێ ڕەحمانەی سروشتی ڕێبەندانی گرت و دەستی لە هاواری پڕ ئەشکی کرێکارانی ناو کارگاکان و زەحمەتکێشانی ناو مەزراکان هەڵنەگرت. ئەو بەردەوام سەمفۆنیای خرۆشانی دەژەنی. ئەو وەکو دار بەڕووی قەدپاڵی شاخ یاویەر، گوڵەجار، برزۆت و بالۆسە سەرسەخت ڕوو بە ڕەشەبای دڵڕەق وەستاوە. نە تەرزە، نە ئاگری پووش و پەڵاش، نە خۆری هاوینانە و نە سەرمای زستانانە قەدی باڵای لە خاک داچەقیوی نەلەرزاند و شەنگەباڵای بەژن بەرزی قرسیل و سەوزی نەبڕیەوە. ئەو دەنگی کارگەر و کرێکار بوو، ئەو دەنگی ژن و پیاو بوو، ئەو ڕەمزی چەوساندنەوە بوو. ئەو سێبەری سپیدار و دارچناری ژێر تریفەی مانگەشەوی هاوینانەی قەراخ چۆمی سیروانی یادیگاری یارانی سووری هەورامان و هەڵەبجەیە. ئەو چەهچەهەی ئاویەری باڵا بەرز و خلۆر بووەتەوە بۆ سنگ و مەمکی کچانی گوردانی شوان و ناو تەپ و تۆز و جەنگی سووتماکی خاکی ئازادکراو. ئەو بازی بەرزە فڕی سەری ئەو شوانەیە کە ڕەمزی بەشمەینەتان و وا لەو کەژ و کێوانەیە. مارشی نەبەزین مارشی نەبەزین دەخوێنێ. بە دوای چارەنووسی هەزاران لەو کوڕ و کچانەیە کە عاشقی ئازادین، ئەویندار و دێوانەن. کاڵێ تێکۆشەری ئەم ڕێگایەیە. ئێستا ژالوودەی عیشقی جارانە و چاوانی یار و هەورە و و باڵای ئەمیش بارانە. خۆری دەمکەلی زیوینی ئێوارانەی ماڵاوایی ئازیزانە و شنەی نەسیمی سوبح دەمی بەیانیانی ژێر دارچناری عاشقانە. دەنگی پشکۆیەکە لە ئاگر و نەغمەی سۆناتایەکی ڕەنجدەر. ئاوازی باڵای بەرزی دارهەناری پڕ لە گوڵ و ڕیحانە دەچڕێ بۆ ئازیزانی بۆچێ. دەستیشی پڕ لە کاکڵە گوێزی هەورامان و ماسی زەرد و سووری یادی ئەمیر سیسری چەمی تێتێ. غوڵام عەلی ئاتەشی، لە یەکێک لە گەڕەکە ژارنشینەکانی شاری سنەی ئیشق و ئازادی لەدایک بووە. بەڵام دواتر بەهۆی جوانییەکەیەوە دوو چاوی شین و قژێکی زەرد و سپی و سواڵ، دایکی نازناوی کاڵێی پێدا. لەو سەردەمەدا کە کۆڵانەکانیش گوێچکەی خۆیان گرتبوو،. بە هۆی ترس و خەفەقانەوە زریکەی دایکێک بە ژانی منداڵەکەیەوە گوێی کۆڵان و پەستی و قوژبنی خانوە قوڕینەکانی گەڕەکی کردەوە. ترس کە ڕەنگ و ڕووی هەموو گەنجانی ئەو شارەی داگرتبوو، گوێیان لە مزگێنی لەدایکبوونی هونەرمەندێک بوو کە ژانی هاوبەشی هەمووان بوو، مژدەی ئەوی دا کە خیابان خرۆشاوە، خیابانە سەنگەر. ئەوکاتەی کاڵێ چاوی بۆ ژیان هەڵێنا، شەوگاری بەهار دەرچووبوو لە نیوە تاریکی، دەڕۆیشت بەرەو کازیوە. ئەوساتەی گوڵی شەو دەتوایەوە، سەرگۆنای ئاسۆی سوور دەبووەوە. ئینسان کە دێتە دونیاوە دەتوانێت مژدەدەر بێت، هەموو سروشت پڕ بکات لە جوانی، دەتوانێت لەگەڵ ئەستێرەکان پێبکەنێ و ژین وەبەر مردوو گەڕێنێ. ئینسان وەها بوونەوەرێکە دڵی هێندە کەیلی ئیشق و ئازادی و موحەببەتە، پڕاوپڕە لە ئازادی و ئیشق و ئەوین، جێگەی هیچی تریشی تێدا نابێتەوە. ئەرێ ئینسان بۆچی دێیتە دونیا؟ گەر ژیان پڕ نەکەی لە ئازادی و بەرامەی سۆز و وەفا. ئەو شەوەی دایکێک بە ژانی منداڵێکی سروودبێژ و هیومانستییەوە ژان گرتی، لە دایک بوونی مارش و سروودێکی شۆڕشگێڕانەش لە دایک بوو. مراوییەکانی سەر چیمەنی جۆبار سپی سپی چوونەوە و خۆیان دەخستە گۆمی مەنگی ناو کانی دێ و ژێر سێبەری داربییەکانی سەر گۆمەکە و وردە وردە شەونمی بەهار شەوقی دەبرد و بزەی گەرمی خۆری بەهاری لەو دیو کەلەوە خۆی دەخزاندە ناو دێ و گۆمیلکەی دوای نیوە شەو گەرم دەکردەوە. ئەو شەوەی ژانی ژنێک هەموو ژانی گەڕەکەکانی سنەی کۆکردەوە و مژدەی شادی هێنەریان دا بە غوڵام عەلی کە کوڕێک چاوی بە ژیان هەڵێناوە. ئاسمانی شین پڕ پڕ بوو لە ئەستێرەی بە جریوەی زەرد و شین و دەیان دەیان جریوان و باڵندەکانیش لەم چڵ بۆ ئەو چڵ دەفڕین و باڵە قۆتێیان بوو. کۆچی هەورەکانیش بە سپی و سۆڵی و و ناسکییەوە سروشتیاوەر و چەمشار و باوەرێزی کردبوو بە نیشتیمانی عیشق و جوانی. پرشنگی خۆر دابووی لە پشت گەڕەکی فەقیراوا و و دەشتی بەرین و کاکی بە کاکی شارەزووری وەکوو فەرشی سەوز پۆشی ژیان ڕازاندبوویەوە. ئاسکی بزێوی سەرکۆ لەگەڵ بزنە کێوی نەرم و نۆڵی ئەو کێوانە هەڵبەز و دابەزینانە، ئەو کاتانەی بولبول جریوەی دەهات و خوڕەی جۆباران تێکەڵی لەرینەوەی گەڵا سەوزەکانی سپیدارانی سەر جۆباران ببوو، ئەو کاتانە ئینسان هەستی بە مۆسیقایەک دەکرد کە لە دڵی سنە و سرووشتەوە خۆی دەخزاندە لاپاڵی کەژ و کێوی بەهارەوە. بەسا ڕۆڵەی کوردستانا بەسا چرای گشتێرەنا بەسا ڕۆڵەی کوردستانا بەسا چرای گشتێرەنا ئاوێنە ژین هانەی شۆرش مەهسا ژینای گشتی هانا مەهسا ژینای گشتی هانا. مەسای ئێمە جەماوەرە مەسای ئێمە جەماوەرە مەسا شەقامی سەنگەرە مەسا شەقامی سەنگەرە مەساکانی ترسنەکان دەیدەی دوژمن بودارەوە مەساکانی ترسنەکان دەیدەی دوژمن بودارەوە. نەمانەوێ دەوڵەتی دی نەمانەوێ سێدارەشی هەر بەرەبەری ژن و پیاو. نامانەوێ دوژمنی ژی نامانەوێ دوژمنی ژی مەسای ئێمە جەماوەرە مەسای ئێمە جەماوەرە مەسا شەقامی سەنگەرە مەسا شەقامی سەنگەرە. ژنی کۆیلەتی مەناوێ بروخێنەت بیچەرچێنار نەمەڵاو قەشەمە ناوێ نەمەڵاو قەشەمە ناوێ مەسا ڕۆڵەی کوردستانا مەسا چرای گشتێرەنا مەسا ڕۆڵەی کوردستانا مەسا چرای گشتێرەنا ئاوێنەژین هەنەی شۆرش مەساژینای گشتی هەنە مەساژینای گشتی هەنە. کاڵێ ئاتەشی لە دەیەی حەفتاکانەوە پێی نایە ناو هونەرەوە، وەکو خۆی دەڵێ لەژێر کاریگەری هونەرمەند تایەر تۆفیقدایە و دەستی دایە هونەر و دواتریش لەسەر سەحنەی شانۆ لە سنە دەستی بە وتنی گۆرانی کرد و لەگەڵ ئاڵوگۆڕەکانی خۆرهەڵات و ئێران زۆرتر پەیگیری هونەر بوو. لە دەورانی شۆڕشی خەڵکی ئێران زۆرتر پەیگیر و هۆگری هونەر و سروودی شۆڕشگێڕانە بوو. گەر کاڵێ یەکەم سروودبێژی شۆڕش نەبووبێت، بێگومان لە یەکەمینەکانە. بەڵام دڵنیام کاڵێ ئاتەشی یەکەمین هونەرمەند و سروودبێژی شۆڕش بووە. واتە تاکە هونەرمەندە لە ناو هەر چوار پەرچەی کوردستاندا خاوەنی دەیان سروودی کرێکاری و چینایەتی شۆڕشگێڕانەیە و هیچ کەس لە باری سروودی کرێکاری و چینایەتییەوە ئەوی تێنەپەڕاندووە. لە هەر کوێ گوێت لە سروودێکی کرێکاری بوو، ئەوە دەنگی کاڵێ. لە هەر کوێ هاواری سروودی یەکی ئایار و هەشتی مارسی هەبوو و لەگەڵ 31ی جۆزەردان و 26ی ڕێبەندان، ئەو لەوێ ئامادەیە، حزووری هەیە. نەعرەتە و سەدای بەرزی ئەو پڕ بەو یاد و خرۆشانە جەماوەریانە دەخوێنێ و دەنگ دەداتەوە. کاڵێ ڕەنگە هونەرمەندێکی جەماوەری گەورە نەبێت، بەڵام لە دڵی چینێکی بەرینی کۆمەڵگەی کوردستاندا، چینی کرێکاران و زەحمەتکێشان ڕەگی داکوتاوە. ئەو باڵوێزی سروودی شۆڕشگێڕانەیە. ئەو نمایندەی ئەو ئینسانانەیە کە لە مەزراکان ڕۆژانە ڕەنج دەدەن و لە کوورەخانە و کارخانەکانی کوردستان ڕەنجی تاقەت پڕوکێن خەرج دەکەن و سنوورەکان پڕن لەو کۆڵبەرانەی ئێنێرژی لە سروودەکانی وەردەگرن. کاڵێ ئەو حیکایەتانە تەواو دەکات کە ژنانی ناو کۆمەڵگەی پیاوسالاری و مەزهەب پەرستی و بێ مافی چنگی لە ژیانیان گیر کردووە. ئەو دەنگی ئەو بێدەنگانەیە، ئەو قرمژی ماشی ڕاپەڕینە، ئەو ماشی خرۆشانی خیابان و نەبەزینە، ئەو کرێکارە و هاتۆتە مەیدان، ڕەنجدەرە، تێکۆشەرە لە شەقامەکانی شاران. ئەو بانگەوازی چەکداربوونی زەحمەتکێشانە، خۆڵەمێشی سووربۆوەی شۆڕشی کرێکاران. ئەو کاتەی ڕێبوار بازگر، کاکە دڵشاد مەریوانی قانع و پیرەمێرد خشت خشت کۆشکی سروود و دەنگی بەرزی ئینسانیان دەکردە شیعر و مانیفێسیەستانەوە، کاڵێ یەک بە یەکی ئەوانەی لە گەرووی شۆڕشەوە خستە سەر زاری تاک بە تاکی خەڵکی گوند و شارەکانی کوردستان و ڕادیۆی دەنگی شۆڕش پڕ بە گۆرەی حەمەی کەماڵی و کەریمی ئەحمەدی و ئەسعەدی ڕۆستەمی پەیامی دەدا. ئەو کاتانە ورەی پێشمەرگەی دەگەیاندە ئەو جێی قارەمانی و نەبەزین. ئەو کاتانەی پێشمەرگەکانی گوردانی شوان، نەکەرۆز، چیا و سەقز بۆ عەمەلیاتی ئەنگوستە چاوی شەوی ئەستێرە سوورەکان بەرەو بەرزایەکانی ئومەلێ، هەڵگورد و گومۆ کەوتنە ڕێ، کاڵێ ئاتەشی عەزمی ئەوانی جۆش دەدا و ورەی پێ دەبەخشین و زۆرێک لەوان دەیان وت دەبێ کاڵێ گۆرانیمان بۆ بڵێ. ئەویش بە شۆڕ و و شەوق بە دەنگی هەست بزوێن و حەماسیانە دڵی ئەو نەورەسە دەنوک سوورانەی پڕ دەکرد لە بۆن و بەرامەی ئیشق و شۆڕش. کام کوڕ و کچی لادێ هەیە بە نیگا وێڵەکانی یارەوە هەنگاو بە هەنگاو چەندین پرسیار جێ نەهێڵێت؟ کام عاشقی دڵکەیل دەتوانێ سۆزی گڕگرتووی بشارێتەوە و ڕاز و نیازی دڵ ندرکێنێ؟ کاتێ ئێواران ڕێکەوتی یار دەکات و تا تێدەپەڕێت، سەرنجی ئەوان لە نیگا سیحراویەکانی مەم و زین دەڕوانێ. پەپوولە ئاسا بەسەر سەرتەوە باڵ لەیەک بدەن بسوڕێنەوە. ئەوە ئەو شیعرەی دڵشاد مەریوانییە کە کاڵێ ڕۆحی جاویدانی کردووە بە بەریدا و دوایین جاریش ساڵی 2017 زاینی لە گەشتێکدا بۆ قەندیل بە دەست و پەنجەی کامێرامانەکان ئیسماعیلی شەمزینی بەشداری پویا و ئارانیش خەریکی وێنەگرتن بووین و کلیپێکی جوانمان لێ دروست کرد. ئەو کاتە هەستم کرد کاڵێ لە ساڵی 1987 و ئەم ئەلبوومەی بڵاو کردوێتەوە لە ژێر زەخت و زۆری فشاری بەعسدا، وەکو خۆشی دەڵێ تا گۆرانیەکمان تۆمار دەکرد لە ماڵی ئەکرەمی حەپسە هەزار ترس و خۆفمان بەڕێ دەکرد، بەڵام هەرگیز کۆڵمان نەدەدا. بەڵێ کارکردن لە هونەردا و گەر سروودی شۆڕشگێڕانەشت بوتایە کارێکی ئێجگار سەخت و دژوار بوو. چوونەوە بوو بە گژ مەحاڵدا. بەڵام کەی شۆڕشگێڕان و سروودبێژانی شۆڕش سڵیان لە ستەم و جەور و جەبری دیکتاتۆرەکان کردووەتەوە؟ ئەوان دڵی شەقام و خەڵکیان بەدەست هێنابوو. ئەوان دڵی ڕەنجدەران و ئازادیخوازانیان ڕام کردبوو. ئەوان لەگەڵ زەحمەتکێشان و ژنانی چەوساوە و ئازا و خۆزگە و ئاوات و ئارمان و ئامانجەکانیان بەش دەکرد. ئەوکاتانەی شاعیر و شۆڕشگێڕ دڵشاد مەریوانی لەو دیو شیشەکانی زیندانەوە لە ئەبوغرێب شیعری ئەمان لەرزانەی نووسی و بە نهێنی ناردیە دەرەوە، ئەو کاتانە کاڵێ نەغمە و نۆتەی حەماسی و شۆڕشگێڕانەی بەردا بە بەردا کرد و کردیە سروود. چ هەست و ئیحساس گەورەییە لەو کاتانەدا شاعیر چاوەڕوانی لە سێدارەدانەوە هونەرمەند دێت و ئەم پەیامە دەگەیەنێتە گوێی شۆڕشگێڕان و خەڵکی تێکۆشەری سلێمانی و سنە و و پەیامێکیش دەدات بە بەعس و جەلادەکان گەر دڵشاد مەریوانی لە سێدارە بدەن، بەڵام هونەر و شیعر و یادگارەکانی وا لە ناو دڵی هەزاران هەزار خەڵکی کوردستاندایە و وەکو خۆڵی قەقنەس بە جاویدانی و نەمری دەمێنێتەوە و نامرێت و دەژیەتەوە. کاڵێ تا ئەم ساتەش وەفادار مایەوە بەرامبەر بە عیشق و خۆشەویستی خۆی بۆ دڵشاد مەریوانی و ئێستاکەش کە باسی ئەو دەکرێت چاوەکانی پڕ دەبن لە فرمێسک و بە یادی ئەو ڕۆژانە خەم دایدەگرێت و خەمێکی قووڵی ئینسانی قوڕگی پڕ لە نۆتە و مۆسیقای جاویدانی دەگرێت و دەکەوێتە یادی ڕۆژانی پڕ لە ژان و ستەمی ژێر دەستی بەعس و یاد و یادگارییە نەمرەکانەوە. بەڵێ بینەران لێرەدا ناوبڕێکی کورت وەردەگرین دواتر دەست دەکەینەوە درێژەی بابەتەکە. ئەگەر بێکارن ئەگەر دڵبەرام لەگەڵ هاودەردت وەرە سەر شەقام لەگەڵ مامۆستا هەموو خەڵکی شار وەرنە خیابان وەرنە سەر شەقام دەریای خوێنی گەل دەشکێنێ دوژمن تەنیا بە شۆڕش خەڵک ئازاد دەبن تەنیا بە شۆڕش خەڵک ئازاد دەبن. گشتێ و پارێ خۆشی خەونە و شادی ژارە شەڵاوی خوێن دەستە بەستە لاوان دەبەن دەستە دەستە شەوی تارە و جەلادی شاد گەنجەکانمان دەدەن لە داد دانەرخەوان دەشکێنەوە بە دارە مەی تەندێنەوە بە دارە مەی تەندێنەوە. ئەگەر بێکارن ئەگەر دڵبازام لەگەڵ هاودەردن وەرە سەر شەقام لەگەڵ مامۆستا هەموو خەڵکی شار وەرنە خیابان وەرنە سەر شەقام دەریای خوێنی گەل دەشکێنێ دوژمن تەنیا بە شۆڕش خەڵک ئازاد دەبن تەنیا بە شۆڕش خەڵک ئازاد دەبن. ئیتر با بەس. بێ سەردانەواوی بەشیە بێدەنگی دیلی چەوساوی ئیتر بەبەستێ سەردانەواوی بەشیە بێدەنگی دیلی چەوساوی ئیتر بەبەس بێ ژیانی سستی گیرودە یاسای کۆنەپەرستی. ئەگەر بێکارن ئەگەر دڵبەزام لەگەڵ هاودەردێ وەرە سەر شەقام لەگەڵ مامۆستا هەموو خەڵکی شار وەرنە خیابان وەرنە سەر شەقام. دەریای خوێنی گەل دەشکێنێ دوژمن تەنیا بە شۆڕش خەڵک ئازاد دەبن تەنیا بە شۆڕش خەڵک ئازاد دەبن. چەقوو تا سەر ئێسقان چووە کاسەی سەبران پڕ پڕ بووە ئێوە لە کوێن ئەی خەڵکی شار هەی داد بێداد هەی هاوار کچانی گر کوڕانی خوێن خاوەن غیرەت ئێوە لە کوێن خاوەن غیرەت ئێوە لە کوێن ئەگەر بێکارن ئەگەر دڵبەزام لەگەڵ هاودەردێ وەرە سەر شەقام لەگەڵ مامۆستا هەموو خەڵکی شار وەرنە خیابان وەرنە سەر شەقام دەریای خوێنی گەل دەشکێنێ دوژمن تەنیا بە شۆڕش خەڵک ئازاد دەبن تەنیا بە شۆڕش خەڵک ئازاد دەبن تەنیا بە شۆڕش خەڵک ئازاد دەبن. کاڵێ ئاتەشی دڵی ناسک و پاک وەکو پەڕەی گوڵی بەهار. لێرەوە دەست دەکەینەوە بە درێژەی بابەتەکە. وەکو باڵی پەپولەی ڕەوەزی ژاوەرۆ، سادە و ساکار، ڕاستگۆ و وەفادار، ئەو تاکە سەرمایەی ژیانی هونەر و گۆرانی و ڕێباز و بیروباوەڕەکەی بوو. تا ئێستاش هەر لەسەر ئەم ڕێباز و بیروباوەڕە وەفادار ماوەتەوە. ئەو هەمیشە دڵی بۆ عەدالەت و یەکسانی لێدەدات و خەون بە ئازادی و بە ڕابەرییەوە دەبینێ. ئەو هەمیشە دەیچریکاند، کرێکارم هاتوومە مەیدان ئەڵێم هەر کارە ئینسانی خوڵقاند. پڕ بە گەرووی شۆڕشگێڕانە هاواری دەکرد، بڕیاری ڕۆژی یەکی ئایارە سنوور نامگرێ لەسەر ئەم ئەرزە سەرمایەداری دێنمە لەرزە. قوڕگ و گەرووی کاڵێ بۆ ئەوە ئامادە کرابوو تا خزمەتی مارش و سروودی کرێکاری بکات و پێی بچڕێ و کرێکاران و زەحمەتکێشان هان بدات بۆ شۆڕش و چەکداربوون و ڕاپەڕین. لە سروودی زەحمەتکێشان چەکدار بن دەیوت، ئاسۆمان گەش و ڕوونە، لە تاریکی دەرچوونە. ئەو بەو ئیمانەوە ژیانی دەکرد کە ئەرتەشی سووری کرێکاران فەوتێنەری چەوسێنەرانن تا سۆسیالیزم بەرپا بکەن. سەردەمانێک سروودی ئینترناسیۆنالی دەخوێند کە بیروباوەڕی کۆمۆنیستی و کرێکاری لە کوردستان تاوی دەستاند و خەڵکی لە دەوری خۆی کۆکردبۆوە. جیاوازیی کاڵێ لەگەڵ هاوڕێیانی هونەرمەندانی مێژوویی خۆی ئەوە بوو کە ئەو پڕاوپڕی هەموو جیهان باوەڕی بە خەباتی ئینترناسیۆنالی جیهانی هەبوو و پێیوابوو خۆمان دەتوانین ئاگر خۆشکەین و بیکوتین هەر کە فەوتان قەل و داڵان هەتاوی گەش هەتا هەتایە تیشک دەهاوێژێ بۆ ئینسان. بەڵێ کاڵێ هەر زوو سروودی بۆ شەهیدانی وەتەن خوێند و دەنگدانەوەی گەورەی هەبوو و بانگەوازی کرد کە پێی ناوێ بۆ شەهیدی وەتەن شیوەن و گرین، نامرن ئەوانەی وا لە دڵی میللەتا ئەژین. ئەوەش لەو ئیحساسەوە سەرچاوەی گرتبوو کە خۆی لە ناو ئەو ڕەوت و ڕێبازەدا بوو کە دەیان هاوڕێی کوڕ و کچی گیان بەخت کردبوو گیانیان بەخت کردبوو لەو ڕێدایە و بۆیە ئەم سروودەی هێندە کاریگەر دەخوێند ئینسانی ڕادەپێچا بۆ پیرۆزی شەهید بوون و و زیندانی بوون لە پێناو ئارمانەکانی و ئامانجەکانی. کاڵێ هەستی بە ئازاری زیندانی و زیندانییەکان دەکرد و بە باڵای قەندیل ئاسای ئەوانیدا دەوت و هاواری دەکرد. سروودی من دیلی بیر و باوەڕی شۆڕشگێڕانەی زیندانە سیاسییەکانە، ئەوانەی وا لەژێر سەختترین ئەشکەنجەدا بیر و باوەڕی شۆڕشگێڕانەی خۆیان لەدەست نادەن. ئەو هەمیشە فرمێسکی خۆشەویستی بۆ ئەوانە دەباراند و بە عەزمی شۆڕش و خۆڕاگرییان سەرسام دەبوو، بۆیە بەرزتر و بەرزتر هاواری دەکرد. من ئەو دیلەم لە پشت شورای پۆڵاوە، ئاسۆی هیوای گەشم هەرگیز ون ناکەم. ئەم نەهج و ڕێبازەی کاڵێ ئیدامەی پێدا تا لە سروودی ئەممان لەرزانەی دڵشاد مەریوانی شاکارێکی گەورەی خوڵقاند و هێندەی تر دەنگی شۆڕشگێڕانەی خۆی بەرزتر کردەوە و هاواری دەکرد، ئەممان لەرزانە سەوزەی لەرزانە هاڕەی زنجیر و ئەڵقە لەرزان. ئەو پێی وابوو زیندان بۆ شۆڕشگێڕان قوتابخانەیە و قوتابخانەی باڵای گیانفیداییە، چ لەو دیو و یان ئەو دیو جیاوازی نییە و ئەوانە سیمبول و ڕەمزی مقاومەت و بەرخۆدانن، بۆیە دەیوت، ئیتر با بەس بێت سەردانەواری، بەسیەتی دەنگی دیلی و چەوساوی، ئیتر با بەس بێت ژیانی سستی گیرۆدەی یاسای کۆنەپەرستی. کاڵێ هەر لەو پێناوەدا دەیان سرودی شۆڕشگێڕانە و کرێکاری چڕی، خۆی کردە پێشەنگی ئەو مەیدانە و تا ئێستاش هیچ هونەرمەندێک نەیتوانی ئەو تێپەڕێنە و پێش بکەوێت. بۆیە گەر هونەر و سرودی شۆڕشگێڕانە پێشەنگی بناسرێت و مەدالیای هونەر و شۆڕشی چینایەتی و کرێکاری لە ئێخەی بدرێت، دەبێت بدرێت لە مل و ئێخەی کاڵێ ئاتەشی. ئەو ئیشقی هونەری شۆڕشگێڕانە بوو، ئیشقی هۆنراوەکانی ڕێبوار و بازگر و کاکە و شەریف و قانع و دڵشاد مەریوانی و ئەخۆل بوو. بەردەوام بەدوای هۆنراوەی شۆڕشگێڕانەی پڕ لە حەماسیەت دەگەڕا و دەیکردنە دیاری شۆڕش و دەنگی شۆڕش و یەک بە یەک دەیدا لە پرچی کیژە شۆڕشگێڕانەکانی سەنگەری خەبات و مەقاومەت و یەک یەک دەیکردە چەپکە گوڵی بەهارانە و دەیدا لە ئێخەی کوڕە چەک بەدەستەکانی سەنگەری شاخ. بڕوانە تۆفانی شۆڕش خستاوە هێرشی ڕەشی دێوەزماش لەولاوە هەڵکەین ئاڵای هەڵمەتداری و ڕاپەڕین ئاڵای سوری ئازادیمان شاکاوە کارگەری ڕابەر پێشەنگی جەماوەر هەستین ڕابین بۆ ڕزگاری بەشار هەستین تێکرا خوێن مشت تەفروتولاکەی حەقمان لە مەرگیش نییە لەم پێناوە. هاواری هەڵمەت پەلاماری غیرەت با کوێری کەینەوە سەرچاوەی مەینەت هەموو شەڕ و کوێرەواری و ستەمگەری بڕوا و نەیتەوە تا هەتا هەتایە. لێرەوە بانگ دەکەینە تا شیکاگۆ دەنگدەینە دەنگی یەکتر کارگەران بە کۆ با هیچ دیوارێ بەر بەم دەنگە ناگری نەتەوە و ڕەنگ و پێژمن جیا ناکا لە تۆ بۆ دنیایێ بێ برسی و بێ مەترسی ڕابینەی کۆمەڵانی دیل و چەوساوە هەستین تێکرا خوێن مشت تەفروت و ناکەین حەقمان لە مەرگیش نییە لەم پێناوە. هاواری هەڵمەت پەلاماری غیرەت با کوێری کەینەوە سەرچاوەی مەینەت هەموو شەڕ و کوێرەوە.